من ناوم ڕەحمانە، شۆرەتم سلێمانیە، خەڵکی ڕۆژهەڵاتم، خەڵکی شاری بانەم، بەڵام ماوەیەکە لە سلێمانی دانیشم. ئەمڕۆ کە هاتین بۆم هەڵمەتە کە چاندنی بەڕوە لە سەرمۆرد و چنار لە دەڤەری هەڵەبجە، ئێمە وەکو ژینگە دۆست و وەکو شاخەوان بەردەوام کارمان ئەوەیە کە ئاگامان لە سروشت و لەو ژینگەیە بێت کە تیا ئەژین، چونکە بەڕاستی ئێمە قەرزاری ژینگەین. ژینگە بەبێ خەڵات و بەرات هەناسەیەکی پاکەیە بە ئێمە. پێویستە ئێمەش ئەو قەرزە بینەوە ئەگەر بتوانیمان، ئەگەریش نەمانتوانی نین کاولی نەکەین و وێرانی نەکەین، چونکە ژیانێکی سربەرز و ژیانێکی ئازاد و خۆش لە ژینگەیەکی پاک و خاوێندا دەستەبەرە بێت. وەڵا ئەوی ڕاستی بێت، من ساڵانێکی زۆرە کاری ژینگە پارێزی و ژینگە دۆستی ئەەکەین، بۆیە بەردەوام ساڵانە نەمامی بەڕ و دەنکی بەڕ و قەزوان، گۆیش، هەموو ئەو دانەوێڵانە لە سروشتە ئەنێژین، چونکە پێمان وایە سروشت بەو سەوزاییەوە جوانە، بەو سەوزاییەوە ئەمێنێتەوە و ئێمەش ئەتوانین تیا بژین. بێت و سەوزایی و سروشت تێک بچێت، یعنی ژیانی شتێک چووە. پس کەوابوو پێویستە بۆ ژیانێکی ئازاد و ژیانێکی سربەرزانە و ژیانێکی سڵامەت ئێمە لەگەڵ ژینگەیە هەڵسوکەوتێکی باشمانە بێت. من سبحان حسێن، ئەندامی بۆردی ڕاوێژکاری پارێزگاری هەڵەبجە. ئێمە ئەمڕۆ وەکو لایەنە ئیداریەکانی پارێزگای هەڵەبجە، سەرجەم فەرمانگەکان، ژینگە دۆستان، چالاکوانانی بواری ژینگە، شاخەوانیەکانی پارێزگای هەڵەبجە و دەروێ پارێزگای هەڵەبجە، ئەمڕۆ هەڵمەتێکی ناشتنی تۆوەکانمان ئەنجام داوە لە شوێنێک کە ساڵی ڕابردوو کە لە پارێزگای هەڵەبجە کارەساتێکی ژینگەی کەوتەوە کە سووتانی دار و درەختی سروشتی ناوچەکانی چنار و مۆردین بوو. ئەمڕۆ بۆ بەرز ڕاگرتنی ڕۆحی پاکی ئەو شەهیدانەمان کە لە ماوەی ڕابردوودا دوو شەهیدمان، کاکاری و کاکە محەممەد، بەخشی بۆ پاراستنی ئەم سروشتە جوانە، ئێمە ئەمڕۆ بۆ وەکو وەفایەک بۆ ئەو بەڕێزانە ئەمڕۆ هاتوین هەڵمەتێکمان ئەنجام داوە کە زیاتر لە دەیان لە 10,000 زیاتر لە بەڕوو، لە ترش و لە قەزان هاتوین لەم ناوچەیەدا بنێژینەوە، بۆ ئەوەی بتوانین جۆرێک لە قەرەبووی سروشتی، جۆرێک لە قەرەبووی ئەو زیانە کە لە ساڵی ڕابردوودا بەم ناوچەیە کەوتووە، ئێمە ئەمڕۆ بتوانین وەکو هەنگاوێک دەست پێکردنەوەی ژیانێکی نوێ لە ناوچەیەدا ئەنجامی بدەن. وەکو بۆردی ڕاوێژکارەکە سوپاسی ئامادەبوونی هەموو لایەکەکەن لەو هەموو بەڕێزانە، لەو هەموو ژینگە دۆستانە کە ئەمڕۆ بە دەم داواکاری ئەم چالاکیەوە هاتوون، بە هیوای ئەوەی کە بتوانین ژینگەیەکی جوانمان هەبێت و بدایم پارێزگاری لەو سروشتە جوانە بکەن کە خوای گەورە بەم پارێزگا جوانەی بەخشیوە. وەکو ڕێکخراوی ئایندە بۆ پاراستنی ژینگە لە قەزای چەمچەماڵەوە هاتوین بەشداری ئەم هەڵمەتەمان کردووە لە پارێزگای هەڵەبجە، کە هەموومان ئەزانین بەداخەوە هاوینی ڕابردوو بەهۆی کەوتنەوەی ئاگر زەرەر و زیانێکی زۆری بە ژینگەی ئەم سنوورە داوە. بەداخیشەوە بۆ یەکەم جار شەهیدی ژینگە، ئەو کەسانی کە خۆبەخش بوون یاخود ئەوانەی کە کارمەندی ئاگر کوژێنەوە بوون، لێرە شەهید بوون. ئێمە وەکو وەفایەک ئەمڕۆ پێمان خۆش بوو لێرە بەشدار بین و لە بەیانیشەوە بەشدارین لەو چالاکیە، و ئێمە وەکو دەست و دیاریەکیش بۆ ئەم چالاکیە لەلایەن کۆمپانیای مێگا فارم نزیکەی نیو تەن کۆمپۆستی سروشتیمان هێناوە وەکو دیاریە کە لەم چالاکیە بەشداری پێ بکەین. من دەمێ لێرە سوپاسیان بکەین و داواشیان لێکەین لە هەر شوێنێکی تر کە لە ڕێوانە بتوانرێ هاوکاری ژینگە و سروشتی کوردستان بکرێ هاوکار بن. و من دەستخۆشیش لە بەشێکی زۆری دانیشتوانی پارێزگای هەڵەبجەکەین کە ئەمڕۆ ڕێکخراوە ژینگەیەکان، ڕێکخراوە شاخەوانەکان، کۆمەڵێک کەسایەتی و مامۆستای تایبەتی زانکۆ یاخود کشتتوکاڵی لێرە بەشدار بوونە، کە جێی دڵخۆشیە کە خەڵکێک هەیە لەم سەردەمەیە خەمی ژینگەی ئەم سروشتیان بێ، و تەمەناشەکەین جارێکی تر ئەو کارەساتە سروشتیە لەم سنوورە ڕوونەدات. بۆ ئەوی ژینگە و سروشتی ئەم ناوچەیە تێک نەچێت. من ناوم ئاویەرە لە هەڵەبجەوە هاتووم لە هەڵەبجەوە هاتووم هاتووم بۆ بەڕوو چاندن بۆ ئەوەی خوای ئەو بەڕوانە خوای گەورە سەوزی کات و لەو ساڵ لەمەو پێش گری لێ کەوتەوە و ئێمە ژەمانەوەی قەرەبووی کەینەوە.